من لەم زانکۆیە دەخوێنم، زانکۆی نۆڵێج. ئێستا کاتی ئەوەیە بە چێژەوە بخوێنم و ئایندەی خۆم دروست بکەم. هۆڵەکانی خوێندن فراوان و دڵگیرن. مامۆستاکانم خاوەن بڕوانامەی بەرزن، بە ئەزمون و لێهاتوون و وەکو هاوڕێن لەگەڵمدا. لە تاقیگە پێشکەوتوەکانماندا بە دەستی خۆم ئەزمون دەکەم. بە وردی هەنگاوەکانی کاری ئایندەم دەبینم. لە کتێبخانەی گەورەی زانکۆکەم هەموو ئەو زانیاریانەی دەمهەوێت دەستم دەکەون. لە ناو زانکۆ هەست بە دڵخۆشی و ئارامی دەکەم. چێژ لە هەموو کاتەکانی خوێندنم دەبینم. لەگەڵ هاوڕێکانم لە ناو زانکۆ گفتوگۆ و بەردەوامیش زانیاری وەردەگرین. هەوڵەکانم ماندوو ناکەن، چونکە داهاتووی خۆم دەبینم و دڵنیام کە دەچمە سەر ئیشەکەی خۆم. بڕیارە زانکۆکەم نۆڵێج لە داهاتوودا کۆڵێژ و بەشی نوێ بکاتەوە و بە هەمانجی لەگەڵ زانکۆ نێودەوڵەتیەکان کار بۆکردنەوەی خوێندنی باڵا دەکات. باوەڕم بەوەیە لە ئایندەدا سەرکەوتوو دەبم، چونکە من لە زانکۆی نۆڵژ دەخوێنم. زانکۆی نۆڵێج لەلایەن وەزارەتی خوێندنی باڵای عێراق دانی پێنراوە و لەسەر ئاستی جیهان باوەڕ پێکراوە. زانکۆی نۆڵێج ئایندەت گەشە.